لە باسی جننا، جن عادەتەن ئەڕۆیشتنە ئاسمان خەبەریان ئەهێنا یا گوێیان ئەگرت و خەبەریان لە ئاسمانە ئەگرت، بەڵام ئێستا دوای وەحی لە باسی لە سورەی جننا دوای وەحی باس لە ناو خۆیان باسەکەن ئەڵێن ئەرێ ئێمە نازانین مەسەلە چیە، ئێمە هەر ئەڕۆینەوە سەرەوە و شیهابمان تێ ئەگرن، بەردی ئاگرین، هەر ئەڕۆینە سەرەوە بەردێکی شیهابمان تێ ئەگرن، نازانین مەسەلەکە چییە. ئینجا ئەڵێن چی؟ ئەڵێ أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا. باسی شەڕ و خراپەکاریە مبنی للمجهول بەکاردێن، نازانین خراپە بووە بەشەر ئەخوازرێ یان خوای گەورە خێری بۆیانەوێ. فاعلەکە خوای گەورە، لێرەش هەر فاعلەکە خوای گەورەیە، بەڵام مادام باسی شەڕ أشر أريد ئەنجا مبنی للمجهولی هێناوەتەوە، چونکە باسەکە شەڕە ئوریدەی هێناوەتەوە. لێرە باسەکە خێرە، فاعلەکەشی هاتووە، ئەرادەکەش پێشکەوتووە، أراد ربك خير. بەم شێوەشە بینی ئاوا خوای گەورە باسیان نەکات. دوای لە ئایەتی ترە فەرمە مەسەلەن حرمت عليكم أمهاتكم، حرمت عليكم الدم ولحم الخنزير، حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير. ئەمانەتان لێ حرام کراوە، مردارەوە بوو، هەروەها خوێن و گۆشتی بەراز. ئەنجا جاری وایە مەشاهیدی غەیبیە، شتێکی غەیبیە خوای پەروەردگار کە باسی ڕزقەکە بە مبنی للمعلوم باسیەکە. لە هەموو قورئانە باسی ڕزق تەنها چوار شوێن مبنی للمجهولە، سیانیان علاقەی بە قیامەتەوە، یەکیشیان علاقەی بە سەیدنا یوسفەوە کە فەرمێت ترزقانه، ترزقانه یعنی تطعیمانی منه، چه شتێکتان بۆ دێ، ئەمان علاقەی بە خواردنەوەکە هەیە. بەڵام ئەوەی کە علاقەی بە ڕزقەواتە پشکی خۆراکی ئەم کەسە کە خوای گەورە تەقدیری کردووە لە دنیاە فەرمێ ومما رزقناهم ينفقون. هەموو مەسەلەی ڕزق خوای پەروەردگارە بینی فاعلەکەی تایە، چونکە ڕزق لە لای خوای پەروەردگارەوە. بەڵام ئەو کەسانەی کە ئەچنە بەهەشت خوای گەورە حصەکەی داناوە، ئەوکو میزانیەکەی بۆ داناون، چێ تەقدیمیانەکە؟ غلمان، ملائكة، حور العين، ئەوانەی کە لە خزمەتیانان. بۆیە فەرمێ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. بەردەوام ئەوانە ڕزقیان بۆ دێت لە حصەکە گەورەکە خوای گەورە بۆی داناون وەکو میزانیە، بەڵام ئەوەی تەقدیمیانەکەن جیاوازن، بۆیە یرزقونی بۆ بەکارێناون. هەروەها ئاەتی تر مثلا كلما رزقوا منها من ثمرة رزقا، كلما رزقوا ومبني للمجهول، كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها. وهروها طبعا شوێنی تریش هەیە کە لە قورئانە هەر بەم شێوەیە باس کراوە، زۆر ناچمە زۆر تەفسیلاتی تریەوە. شوێنی تر هەیە باسی غەیبێکی شاراوەیە، چۆن لەوەی باسی سیدنا موسا علمێکی شاراوە بوو على أن تعلمني مما علمت رشدا، ئەو علمت علمێکی لە دنیا خوای گەورە فێری ئەو عەبدەی کردووە، چونکە سیدنا موسا فەرمووی سوالیان لێ کرد لە بەنی ئیسرائیل، یەکێک لێی پرسی وتی کە لە تۆ عالمتر هەیە؟ وتی کەس لە من عالمتر نی. خوای گەورە فەرمووی بەڵێ لە تۆ عالمتر هەیە، عەبدێکە لە فڵان شوێن. تر سەیدنا موسا بڕیاری دا عەزمی جەزم کرد و ڕۆژ بە دوایەوە کە بڕوا بچێ لێیەوەی فێر بێ. على أن تعلمني مما علمت رشدا، مادام تۆ لە من زاناتری. باشە ئەش فەرمی ئەتەبیعوکە، یعنی شوێنت دەکەم، کەوا بوو مەجالی علم وایە بێ شوێنی کەوی. یعنی شوێنی کەوتووە، بەڵام تەحەمولی لەگەڵیانە. ما لەسەر سێ حادیسە کۆتایی پێهات و برادەرێتەکەیان ڕەفیقاتی و هاوڕێتەکەیان کۆتایی پێهێنا. ئەمە شوێنێکە علمی خەفیە. ئەمەی تر کە باسێکەم غەیبە، غەیبێکی تری شاراوەیە. ئەفەرمێ وەوەریث سولەیمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير، يعني وحشر لسليمان. حشر لسليمان جن و ئینس کۆکاتەوە، لەبەر ئەمە لە مەقدیرەتی هیچ کەسێکانی خوای پەروەردگار کە تایبەتی بەوان کردووە. لەمەشا بە هەمان شێوە علمنا و هەروەها ئوتینا و هەروەها وحشر لسليمان، ئەمانە هەمووی هەر پەیوەندیان هەیە بەسەر ئەو هەڵوێستەوە.